لارەکانی هەفتەی سێمی خولی نایابی تازە پێگەیشتوانی کوردستان لە کۆمەڵی سێم تایبەت بەیانەکانی هەولێر سێیاری بەڕێوەچوو لەسەر یاریگای دووەمی فەڕەنسۆهێیری تازە پێگەیشتوانی بروسک پێشوازی لە ئاڕات کرد هەر لەگەڵ دەستپێکی یاریەکە بەهێز دەرکەوتوو لە خولەکی شەش محەممەد فەیسەڵی نابژوان فیکەی لێدانی سزای بۆ ئاڕات لێدا محەممەد نورەدین توانی گۆڵ یەکەم تۆمار بکات لە خولەکی 20 کاروان عەدنان ئەنجامەکەی یەکسان کردەوە بۆ بروسک لە خولەکی چلیش محەممەد خاڵس بە گۆڵێکی نایاب بروسکی بە گۆڵی دوم پێشخست لە نیوەی دووەمی یاریەکە هیچ ڕووداوێکی گرنگ ڕووی نەدا و یاریەکە بە هەمان ئەنجام بە کۆتە هاتوو بروسک یەکەم سێ خاڵی لە خولەکە بەدەستێنا لارێکی بەهێزیش لەسەر یاریگەی برایەتی هەولێری یەکەم بووە میوانی برایەتی دووەم بەهۆی هەستیاری یاریەکە لە نیوە یەکەم هەردوو تیپ کەمتر گەیشتن بە گۆڵ یەکتر و نیوە یەکەم بە بێگۆڵ بە کۆتە هات لە نیوەی دووەمی یاریەکە و لە خولەکی 68 ئەزوەر جەوهەر گۆڵی پێشکەوتنی هەولێری تۆمار کردو یاریەکەش تا کۆتایی بەم ئەنجامە درێژە کێشا و هەولێر بە بردنەوەی سێمی بە دوای یەک پارێزگاری لە پێشان کرد لەسەر یاریگای زانکۆی جیهانیش تازە پێگەشتوانی یانەکە میوانداری پێشمەرگەی هەولێری کرد یاریەکە دەستپێکێکی خێرایی هەبوو لە گۆڵ تۆمارکردن لە خولەکی دوو باڤێل جەلال گۆڵی پێشکەوتنی پێشمەرگەی هەولێری تۆمار کرد بەڵام لە خولەکی هەشت محەممەد فواد وەڵامی بۆی هەبوو بە گۆڵ یەکسانی بۆ تازە پێگەشتوانی زانکۆی جیهان لە خولەکی 21 محەممەد شێروان گۆڵی دومی بۆ پێشمەرگەی هەولێر زیاد کرد لە نیوەی دومیش سەنگەر جەبار گۆڵی سێمی پێشمەرگەی هەولێری تۆمار کرد لە خولەکی 63 بەر لە کۆتایی هاتنی یاریەکەش بە خولەکێک ڕێژیار ئیبراهیم گۆڵی چوارەمیشی زیاد کرد بۆ تازە پێگەشتوانی پێشمەرگەی هەولێر و یاریەکە بە ئەنجامێکی گەورە 4 گۆڵ بەرامبەر بە گۆڵێک بە سوودی پێشمەرگەی هەولێر بە کۆتا هات یاریشی باشمان ئەنجامدا کەوا ئێمە توانیمان بە ئەنجامێکی باش بینێ دەری لە یاریەکە هەروەها یاریەکە بۆمە ناخۆش و تا ڕادێک توێمە لێرە نەهاتبووین بەڵام زۆر سوپاسی یاریزانەکانیش دەکەین توانیمان بە ئەنجامێکی گەورە بینێ دەری لە یاریەکە دوای کۆتایی هاتنی یاریەکانی ئەم هەفتەیەش هەولێر بە سێ سەرکەوتن خاوەنی نۆخاڵە و لە پێشەنگە پێشمەرگەی هەولێر لە دوو یاری دوو سەرکەوتن خاوەنی 6 خاڵە لە پلەی دووەم برایەتی بە 4 خاڵ لە پلەی سێم و بروسک بە 3 خاڵ لە پلەی چوارەم و ئاڕات بە 2 خاڵ لە پلەی پێنجەم جیهانیش بە تاکە خاڵێک لە پلەی شەشەم هەندرێن و زانکۆی جیهانیش بێ خاڵن لە کۆتایی ڕیزبەندی کۆمەڵەکە حوسێن محەممەد کەناڵی پێیام هەولێر